بەسەر مەستی دەکەومە ناخی دەروون. شەیتانی مێشکم دێت و خۆی دەکاتن بە خاتوون. ئەوەستانم پێ دەدا کە پێشتر بۆ خۆم هەمبوون. خۆمی لێ بەتاڵ دەکەم دەچمە لای خۆراوە بوون. زۆر جاران بەسەر مەستی دەکەومە ناخی دەروون. شەیتانی مێشکم دێت و خۆی دەکاتن بە خاتوون. ئەوەستانم پێ دەدا کە پێشتر بۆ خۆم هەمبوون. خۆمی لێ بەتاڵ دەکەم دەچمە لای خۆراوە بوون. دڵۆپەی ئاوی دەریا لە دەورم ئاگرین دەبی. هێڵی سوور بەلای منەوە تەجروبەی دوایین دەبی. یەکەم جار حەلی دەکەم، دووەم جار فەلی دەکەم. بە ڕۆژ ڕاکە ڕاکە پارە بۆ کاسبی دەکەم. پارچە قاغزی دەژمێرم مووچە هاتیە فول ئەنێرجم. چاوەڕێم ڕۆژ ئاوا بی سەرفی کەم هەتا دەژیم. ئەو شتانە لە جەومەدەن نە کارەبا ناو دەدەن. هەتا جارێ خۆت دەشۆی سێ جارت بە گان دەدەن. برادەر بەڵا دەریش لێیان نەبەی لێت دەبەن. زووتر سکاڵا بکە پێش ئەوەی سکاڵات لێ بکەن. خەڵک دووڕوو نییە بەڵام ئێوە من مەجبوور دەکەن. ئەوەندە بێقیمەتن شەیتانیش لێم فوو دەکەن. زۆر جاران بەسەر مەستی دەکەومە ناخی دەروون. شەیتانی مێشکم دێت و خۆی دەکاتن بە خاتوون. ئەوەستانم پێ دەدا کە پێشتر بۆ خۆم هەمبوون. خۆمی لێ بەتاڵ دەکەم دەچمە لای خۆراوە بوون. زۆر جاران بەسەر مەستی دەکەومە ناخی دەروون. شەیتانی مێشکم دێت و خۆی دەکاتن بە خاتوون. ئەوەستانم پێ دەدا کە پێشتر بۆ خۆم هەمبوون. خۆمی لێ بەتاڵ دەکەم دەچمە لای خۆراوە بوون. منەتم بە کەس نییە کەس لە بۆ کەس کەس نییە. کەسێک نەبیتە کەسم ئەوە مانای هەرس نییە. سوعبەتان لەگەڵ دەکەم جدی لەگەڵی تێکەڵ دەکەم. تەمەشا ئاگاتان لێمە چۆن قسە بە مەتاڵ دەکەم. سەرۆک نەبی دەبتە شەڕ حکومەت نەبی هەمووی بەتەڵ. پارە هەبێ دینیش گەندەڵ ئایفۆن هەیە هەمووی تەمبەڵ. با خۆرم لێ ئاوابی مرۆڤاتی بوویتە مەترسی. خودای ڕۆبۆت بەشەرە بەشەریش لێی دەترسی. بۆ ناپرسی کامە بوونەوەری ئاسمانی هەیە. زەوی لەگەڵ هەسارەیان جەنگی گەورەی هەیە. فشەیە جارێ بژی خستی سەر مێزی بکە و خۆ. لە ناوتان دەسوڕێمەوە چاویشم دەکەمە برو. زۆر جاران بەسەر مەستی دەکەومە ناخی دەروون. شەیتانی مێشکم دێت و خۆی دەکاتن بە خاتوون. ئەوەستانم پێ دەدا کە پێشتر بۆ خۆم هەمبوون. خۆمی لێ بەتاڵ دەکەم دەچمە لای خۆراوە بوون. زۆر جاران بەسەر مەستی دەکەومە ناخی دەروون. شەیتانی مێشکم دێت و خۆی دەکاتن بە خاتوون. ئەوەستانم پێ دەدا کە پێشتر بۆ خۆم هەمبوون. خۆمی لێ بەتاڵ دەکەم دەچمە لای خۆراوە بوون. شەیتان وەرە تۆ بیڵێ نانا دروود بۆ شەیتان. ئەوەی بەشەر دەیکاتن بە من و تۆ نەدەکران. ڕیوی نەما بە خۆی نەڵێ منی شێرم زۆر ئازامە. من ئاڵتونم ئەفلاتونم فەیلەسوفم وەک پاشامە. کەیفم بە درۆزن نایە بە خۆم یەکەم درۆزنم. خیانەت لە هەموو کەس ئەکەم تەبیعاتە ئەوە منم. شتی شەخس شانس و بەخت دڵمی پێ دەدەمەوە. نوێژی دەکەم عەجەل لەمە خوا خۆمە زوو لێ ببمەوە. قەومێک هەیە ناوی نییە سێو لەلایان باوی نییە. عەقڵیەتێک دواکەوتوو ڕۆژیان هەیە تاوی نییە.